سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی دووبارە هاتوون لاتان بە کورتکردنەوەی فیلمێکی تازە کە فیلمەکەی ئەمجارەمان لەگەڵ کچێک دەست پێدەکاتن کە خۆی لە بەلەکۆنی ماڵەکەی فڕێداتە خوارەوە و خۆی دەکوژێت و باوکیشی یەکێک بوو لە خاوەن پێداویستە تایبەتەکان کە نامەیەکی بۆ دێت کە تێیدا نووسرابوو دەبێت بێتە نەخۆشخانە و بۆ بردنەوەی تەرمێک و لە کاتی پشکنینی تەرمەکە بۆیان دەرکەوت کە ئەم کچەیە لە دوو مانگی ڕابردوو زیاتر لەگەڵ 20 گەنج خەوتووە و هەر بۆیەش خۆی کوشتووە و باوکیشی تووشی شۆک دەبێتن بەهۆی مردنی کچەکەی بۆیە دەگەڕێنە دواوە بەپێی کاتی ڕووداوەکان. کە ڕۆژێکیان باوکی کچەکە وەرەقەی قبوڵی کچەکەی بۆ دێتەوە لە یەکێک لە قوتابخانە بەناوبانگەکان کە تەنها جێگەی منداڵە دەوڵەمەندەکان بوو و باوکەشی زۆر دڵخۆش دەبێتن و هەروەها ئەوەی هاتەوە یاد کاتێک کچە بچووکەی خەریکی فرۆشتنی کەلوپەل بوو لەسەر شەقام و لەو کاتەشدا دوو کەس دێن و کە دەیانویست کچەکەی ببەن کە کچەکەش ناوی جایەیە. لەبەر ئەوەی هەواڵیان بۆ هات کە باوکی کچەکە خاوەن پێداویستی تایبەتە و ناتوانێت کچەکەی بەخێو بکاتن، بەڵام کچەکەی دەستی کرد بە هاوارکردن و گریان و بڕیاری دا لەگەڵ باوکی بژیت و دوای هاتنەوەی ناوی لە قوتابخانە باوکی جایا بڕی پارەی پێویست پێ نەبوو بۆ دابینکردنی پێداویستیەکانی کچەکەی هەر بۆیەش چۆوە لای هاوڕێیەکی و قەرزی بۆ کرد بۆ ئەوەی جلی تایبەتەکەی بۆ بکڕێت و هەروا ماڵیان گواستەوە بۆ شار بۆ نزیک لە قوتابخانەکەیان. بۆیە دەگەنە ماڵەکەیان کە تەنها یەک ژوور دەبێتن بەقەد پارەکەیان و باوکە دەڕواتن بۆ ئەوەی شتەکانی خۆی بفرۆشێت و پارە پەیدا بکاتن بەڵام خاوەن دوکانەکان لەگەڵی بەشەڕ دێن لەبەر ئەوەی لەبەردەم دوکانەکەی وان شتەکان دەفرۆشێتن و بۆیە جایە دێتن و لە خاوەن دوکانەکە دەداتن هەر بۆیەش پۆلیسەکان دێن و هەموویان دەستگیر دەکەن و دەیانبەنە بنکەی پۆلیس و لەوێدا جایا هەر پاڵپشتی باوکی دەکاتن تاوەکو مافەکەی وەردەگرێت و دەبینین جایا باوکی زۆر خۆشدەوێتن و زۆرش لەیەکتری نزیکن کە وەکو هاوڕێن و باوکە هەموو کارێکی دەکرد بۆ ئەوەی پێداویستەکانی بۆ بهێنێت و لە یەکەم ڕۆژی قوتابخانەدا جایا دەبینێتن هەموو کچەکان هاوڕێی یەکترن لەبەر ئەوەی لە هەمان قوتابخانە دەرچووبوون. و دواتریش جایا بۆ خۆی لە شوێنێک دادەنیشێتن و لەو کاتەشدا سێ کچ دێن کە پێی دەڵێن لەم شوێنە دەبێ هەڵستیت و ئێمە لێرە دادەنیشین بۆیە ئەویش دەڵێتن من لە کوێ دابنیشم کە پێی دەڵێن بڕۆ لای ئەم کچە کە ناوی ماینە کە ئەم کچەش هەردەم توڕەیە و قسە لەگەڵ کەسا ناکات و ئەویش بۆی دەرکەوت کە هەردەم هاوڕێکانی گاڵتەیان پێ دەکرد بۆیە دەڕواتە لای و دادەنیشێتن و لەهەمان کاتدا مامۆستایەک دێتن لەگەڵ کەسێک بە ناوی کیم کە بەڕێوبەری گروپی گۆرانی بوو کە هاتبوون بۆ ئەوەی کچێک هەڵبژێرن کە کامەیان دەنگی خۆشە و یەکێک لە سێ کچە شەڕاویەکە هەڵدەستێتن گۆرانی دەڵێت کە دەنگی ئەو خۆش دەبێتن و دوای ئەو جایە دێتن و کە دەست دەکات بە گۆرانی وتن کە دەنگی ئەو لە هەمووان خۆشتر دەبێتن. وە کچە شەڕاویەکە زۆر بێزار دەبێتن بەمە وە مامۆستایەکە و کیم زۆر سەریان دەسوڕمێ بە دەنگی جایا بۆیە کاتێک دەگەنە نانی نیوەڕۆ ماین دێتە لای و دڵێتە جایا وتی ئاگاداری خۆت بە خۆت کردۆتە ناو کێشەیەکی گەورە لەبەر ئەوەی جگە لە های کەسی تر ناتوانێت بچێتە ناو ئەم گروپە لەبەر ئەوەی های بەڕێوبەری ئەم گروپەی خۆش دەوێتن بەڵام جایا گرنگی بە قسەکانی ناداتن و وە پێکەوە دەڕۆن پیاسەیەک دەکەن و زۆر دەبنە هاوڕێی یەکتر و لە هەمان ڕێگادا جای باوکی دەبینێتن بەڵام خۆی لە خەتی 36 دەداتن بۆ ئەوە نەزانێت کە ئەمە باوکێتی بەڵام باوکی بانگی کرد و وە کچەکەش زانی کە جایا خانەوادەیەکی دەوڵەمەند نین و وە بۆ ڕۆژی دواتر گروپەکە گەشتێکیان کرد کە دەبینین هەموویان دانیشتون و بۆ خۆیان قسەیان دەکرد و یەکێک لە کاری باوکی جای پرسی بەڵام جایە وتی، بازرگانی بە جلوبەرگەوە دەکاتن و کارە ڕاستیەکەی پێناڵێتن. و بۆ ڕۆژی دواتر کاتێک جای خەریکی پیاسەکردن بوو، ئەوا کیم کە بەڕێوەبەری گروپەکە بوو هاتە لای و و لە جای پرسی، ئایا کەسێکت خۆش دەوێتن؟ و ئەویش وەڵامی نەداتەوە و دەشڵێت، ئایا منت خۆش دەوێتن؟ کە بە هەمان شێوە وەڵامی نەداوە و بۆیە یەکسەر کیم دێتە دوای و لە دواوەی باوەش پیا دەکاتن و خۆشەویستی خۆی بۆ جای ئاشکرا دەکاتن و لەولا هاوڕێیەکی های کە ناوی بۆرە دیمەنەکەی بینی و دیمەنەکەی تۆمار دەکاتن و کاتێک دەگەڕێنەوە ئەوا بۆڕ بە هاوڕێکەی های نیشان دەداتن ئەویش زۆر توڕە دەبێتن کە وتی دەبێت تۆڵەی خۆمی لێ بکەمەوە بۆیە دەڕواتە لای ماین کە دەیانویست ناونیشانی ماڵی و لەگەڵ کاری باوکی پێ بڵێتن و ئەویش پێیان دەڵێتن و کچەکانیش بابەتەکەی بە کیم دەڵێن و هەروا کیم وای زانی جایا دەیەوێتن لێی نزیک ببێتەوە لەبەر ئەوەی کوڕێکی دەوڵەمەندە بۆیە کە باوکی جایا دەڕواتە سەر کارەکەی کیم دەڕواتە ماڵی جایا و زۆر بە خراپی لە جایا دەداتن و دواتر بە جگەرەکەی جایا دەسوتێنێتن و سێ کچەکەش زۆر دڵخۆش دەبن بە دیمەنەکە و دواتریش جایا شوێنی سوتاوەکە ساڕێژ دەکاتن بەر لەوەی باوکی بگەڕێتەوە و دواتر دەڕواتە لای های بۆ ئەوەی ئاشتی بکاتەوە و پێی بڵێت من کیم خۆش ناوێتن و پەشیمانم لەوەی کە هێشتم لێم نزیک ببێتەوە بەڵام های گوێی بە قسەکانی نەدا و دەستی کرد بە سوکایەتی کردنی حاڵی و لەگەڵ حاڵی باوکی بەڵام جایا بەمە توڕە دەبێتن و. و بەر شەقی دەداتن و بەمەش های دەستی کرد بە نمایش کردن کە وەکو بڵێی زۆر بە خراپی لێی دراوە و و هاوڕێکانی شایەتی بۆ دەدەن کە جایا وای لێکردبوو. بۆیە باوکیشی پەیوەندی بە بەڕێوبەری قوتابخانەکەی کرد کە هەموو کچەکان دەچنە لیکۆڵینەوەی و سێ کچەکەش هەڕەشەیان لە ماین کرد بۆ ئەوەی قسەکان لە دژی جای بکاتن ئەگەر نا خراپی بەسەر دەهێنن و کۆبونەوەی دەکەن و هەروا باوکیشی ئامادە بوو کە دەڵێن جایە بۆچی وات کرد و ئەویش دەڵێتن کچەکە گاڵتەی بە ژیان و حاڵمی کرد بۆیە منیش قبوڵم نەکرد و لەو کاتەدا باوکەکە دەستی کرد بە پاڕانەوە بۆی لە قوتابخانەکەی دەری نەکەن، بەڵام ئەو زۆر بێزار دەبێت بە هەڵسوکەوتەکانی باوکی و لە قوتابخانە دەری دەکەن، بۆیە جایا دەست دەکات بە کارکردن لە دوکانێک کە خاوەنی دوکانەکە پارێزەر بوو و کاتێک جایا باسی هەموو شتێکی بۆ کرد ئەوە پارێزەرەکە وتی دەتوانن سکاڵا تۆمار بکەیت و و پاشان جاین ماین دەبینێتن کە هاتبووە لای و و زۆر دڵخۆش دەبێتن و هەروەها ماین زۆر داوای لێبوردنی لێدەکرد چونکە وتی هەڕەشەیان لێکردم و دواتر لە قوتابخانە زانیان جایا سکاڵای لە دژی هەمووان تۆمار کردووە بۆیە دەڕۆنە لای ماین و مۆبایلەکەی لێدەبەن کە زانیان ئەم شەوە ماینی بانگێشت کردووە چونکە ڕۆژی لەدایکبوونیەتی و بۆ شەوەکەشی کاتێک جایا دەرگای ماڵەکەی کردەوە ئەوا بینی هەموو هاوڕێکانی های بە کوڕ و کچەوە هاتوون کە کوڕەکان دەست دەکەن بە دەستدرێژی کردن بۆ سەر جایا و هەروەک کچەکانیش دیمەنەکان تۆمار دەکەن و و پێی دەڵێن ئەگەر سکاڵایەکە نەکشێنیتەوە ئەوا ئابڕوت دەبەین و کە لە هەموو social media بڵاو دەکەینەوە و و هەروەها بۆ باوکیشت دەنێرین کە باوکی بەرگەی بینینی ئەم شتانەی نەدەگرت بۆیە کوڕەکانی قوتابخانە ئەم هەڵەیان قۆستەوە و کە بە جایا فێر ببوون کە هەر کاتێک حەزیان لێ بووبایە دەچوونە لای و دەست درێژیان دەکردە سەری تاوەکو گەیشتە ئەم حاڵە کە کوڕەکان دەچوونە سەر کارەکەی کە ئەم کارە قێزەوەنانەیان لەگەڵا ئەکرد و هەروا کچەکانیش شەوان جایان دەبردە یانە شەوانەکان کە کاری خراپیان پێ دەکرد بۆیە ڕۆژێکیان جایا داوای لە باوکی کرد کە بڕۆنەوە گوندەکە بەڵام باوکی ڕەتی کردەوە لەبەر ئەوەی وتی کارەکانم لێرە باشتر دەڕۆن وەک لە گوندەکە و هەروا جایا هەموو ڕووداوەکانی لە دەفتەر یادگاریەکانی دەنووسی و لە یەکێک لە ڕەفەکان دایدەنا بەڵام ڕۆژێکان کچێک دێتن و دەفتەرەکەی دەدۆزێتەوە و و دەیباتە لای خاوەن دوکانەکە کە ئەویش پارێزەرەکە بوو کە لەم باسانەدا جایا خۆی کوشتووە بۆیە پارێزەرەکە دەفتەرەکەی دەباتە لای باوکی و و پێی دەڵێت تۆ دەتوانیت مافی کچەکەت وەربگریتەوە و وە کاتێک باوکی دەفتەرەکەی خوێندەوە و دەفتەرەکەی هەڵگرت و بردیە لای بەڕێوبەری قوتابخانەکە بەڵام بەڕێوبەری قوتابخانەکە شتەکەیان بە هەند وەرنەگرت و و دەریان کرد وە هەروا لە قوتابخانەدا باوکەکە بانگی مانی هاوڕێی دەکرد بەڵام ئەو هیچ قسەیەکی نەدەکرد بۆیە پاشان دەفتەرەکەی برد و چووە بنکەی پۆلیس و کە دەیویست وەکو بەڵگەیەک بەکاری بێنێتن بەڵام ئەفسەرەکان وتی ناتوانین هیچ بکەین چونکە ئەو بەڵگەیە بەس نیە بۆ کردنەوەی کەیسەکە کە کەیسەکە بۆ ماوەی شەش مانگە داخرابوو و دواتر ماین دەبینین کە دەڵێت هەموو شتەکانم بینی بەڵام نەوێرام قسە بکەم چونکە ئەوانە وەکو ئاژەڵ وان ڕوحم بە کەس ناکەن و باوکی جایا هەموو ئەو ڕووداوانەی کە بەسەر جایا هات دەهاتنە پێش چاوی و زۆر دڵتەنگ بوو بۆیە بڕیاری دا دەست بە تۆڵەکردنەوە بکاتن بە دەستەکانی خۆی بۆیە ڕۆژێکیان ماین هەموو کچەکانی بردە قاتی سەرەوەی قوتابخانەکە کە پێیان وت ئەمە کۆتا هەلتانە بۆ ئەوەی دان بە شتەکاندا بنێن بەڵام کچەکان گاڵتەیان بە قسەکاندا هاتن و لەو کاتەشدا باوکی جایا لە دواوەیان بەدەر دەکەوێتن و و تیزاب بە کچەکاندا دەکاتن کە کچەکان هەموو ژیانیان وێران دەبێتن بەوەی هەموو گیانیان سوتا و هەروە هەموو ئەو کوڕانەی گرت کە دەستدرێژیان کرد بۆ سەر کچەکەی کە هەموویان ڕفاند و بردیە ماڵە کۆنەکەی لە گوندەکە. کە کوڕەکان دەیانوت چەندت پارە ئەوێت بۆت دەهێنین بەڵام باوکەکە پێویستی بە پارەی نەبوو کە لە سەرەتادا دوانیان کوشت و وە یەکێک پەلاماری دا ویستی بیکوژێت بەڵام توانی ئەویش بکوژێتن کە لەم کاتەدا هەموو کوڕەکانی کوشت تەنها کیم مابوو وە کیم دەستی کرد بە ڕاکردن بەڵام باوکی جایا دەستگیری کردەوە و دەستی کرد بە ئازاردانی کە بە شێوەیەکی زۆر قێزەوەن کوشتی و وە فڕێی داوە ناو ئاوەکە وە دواتر دەبینین باوکی جایەش خۆی کوشتووە کە بەم شێوەیەش باوکی جایا تۆڵەی جایا بە دەستی خۆی کردەوە و هەموو تاوانبارەکانی کوشت. بەم شێوەیەش هاتنی کۆتایی ڤیدیۆی ئەمجارەمان ئەگەر بابەتەکە بەدڵ بوو ڵایک و subscribe بکە و بۆ ڕوونە پێشنیارێکیش لە comment مان بنوسن خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆی داهاتوو.